روشتان باش سلاو ريزي دارا حسن قبول فرمون لخزمتان هم با پیشکشکرنی کشوهوای امرو روشانی دهاتوی هرمی کردستان و ولاتانی دراوسه برای زی پیندی پی اوکردم شیخ دارا خوال لسر شاشکی دم عمکو دسکی اشی پی اینیه و تم باکم لناس و دیو با کلامی الله کامره ما نکن چوار متر دورن دیمو بلام کچوم درون باشره تنی کم لدرو پیما خو پاراستن برای زینم شوازی خو پاراستن روی تو تنها خونه رکانیشی لدرو دانیو تعقیمی که آم پم پم چوکانه بکرن جلکان تعقیم که امکانه بی جلکان نبیت جوروتی کل با جلکانی کی بکی دای بنی و با دو روز جاره چی جلکان بشوید یعن حالی خیلی بره تتاو دستو پلید من دال هموش تکاند من که ارومو ساعت و مسیل کشم تعقیم کم موبایل کم حد بم پرو تعقیمانه یعن که دستی نکی پاراستن چون که همو گرکو که کولانک تی کود در دی برزانی تندروسی و تیان هفته ده ها توب چینه و ناوی وای لیل کولان کن بالفعل است اگر رکو کولان نیه خوا لیان خوش بیت هیچ نبود راوسیتی کسکاریتی شهر کمان پر خوتن پارزن خوتن پارزن دستان ماجا کم سبارت برایشی کشو آواه کاریگری او شپولی که لباکوری روش آواه هریم ویت ناو شکان من بیت هوی دابارینی باران بارین دولتانی شام و کمیک لباکوری روش آوای کردستان باران بارینه کمانه به اصل دوری پیش خاپور زاخو امنا چانه باران بارینه که ل سوریه هی ل لبنانی شه بلام ل اردن نیه ل اردن نیه پلکانی گرمای دا بزندو بلام باران بارینی تیانیه بو ناوشکانی امنا اوش پلکانی گرما حتا دوری کردستان پلکانی گرما توز یک دا بزیوا بهوی او شپولو بلام بو روجانی سی شمه بدواوا پولی که گرمی هاوینه تا نوشخان من که پلکانی گرمه اگواره به اینیج یکم روژی هاوینه تا خواه رحمان پیب که برام توزیل لدوری امی پینگ تیگ رای پلکانی گرمه امروی هرمی کردستان لسی و دو حتی سی و شش پلا دو مارک رید لنوشخان خواهکانیش کمتر و معوی بینین من باشه هشت تا ده کلومتر و باکه من باکور باکوری روش آوا خیرائی ده تا 20 کلومتر لحنیشون کده تا 15 کلومتر ابه دیه مسیر پلکانی گرمان لر روشالاتی کردستان برای نسرنج بن پلکانی گرمان لر چاو روزانی را بردو دو درجه ایتی جاوازی هی هورو هتاوی شه لر حریم کردستانیش لر دورو بری سلیمانی و هولی رو او بعدینان هورو هتاو هی بلام لباکو رکمان باران بارین هی لورمه برس 24 نظم ترین 13 محابد برس 26 نظم ترین 14 سنه 26 به 12 کرماشان برس 27 نظم ترین دوانزه خورم آوا برسلین 28 نزمترین 13 ایلام برسلین 28 نزمترین 15 بو خواهی شو حتا نوشکانی کنده و پلکانی گرمه امرو لچلوچوار تا چلوشش عبید لو نوشانش دا بزیوه دیمه باشوری کرسان احولی دی پایتخت برس 32 به 19 پلا هورو حتا دهو 29 به 18 حتای بردام سیمانی هورو حتا برز 30 به 16 پلا کرکوک 33 به 21 پلا لباشوریش لناوچه گرمیان کلار کپری خانقین مندلی او ناوچانه پلکانی گرمه تا چلودو اروات چلودو زوره لچاو ایمه لروش آوای کردستان کاریگری او شپولی باران بارینه لناوچکانی انداما و لخامش لو 26 به 18 پلا هورو هتاو حسک 27 به 19 پلا کوبانی برز 26 به 19 پلا افرین 26 به حبه پلی سدیه ولا ناوشکانی حتا بیانیش لبنان و سوریا کم اک باران بارین یان امینید دوینه لبنان زور باران بارین روش هستو رحیاله و هورتیش خشی لغلاب و لحنی شاریشا پی ما به لحفه بیان بود روز بو بود لباکور به همان چیو شپوره که باران بارین یان هیا هورتیش خشی لغلایا و لناوشه شاخاوکانیش ها بپر باری و لباکوری کرسان و ترزو بارانی که زور لفایشان بودید بود لوان برز 22 به 11 ارزروم 16 به 8 پلا احمد 26 به 7 پلا دیرسیم 18 به 9 پلا سیواز 16 به 8 پلای سدیه حتی برای روش آواش بروی نوشکانی هن پلکانی گرما نظمتر بیتوش که باران بارینی زورتری هن هی لو نوشانه ده سبارت با پلکانی گرما و کشو آو هوا لحنی نوچه دوروبری پایتخت تکانی هرمی کردستان
هەولێری پایتەختمان 32 بە 19 لە تاران 34 بە 22 کەمێک بارانبارین هەیە لە باکووری ڕۆژئاوای تاران هەتا چێتەوە سەر حدودی ئازەربایجان لە دوبەی 37 بە 29 بەغداد 36 بە 24 بۆ باشووریش ئەمڕۆ پلەخانی گەرما 38 40 42 تا 46 تۆمارەکرێت لەو ناوچانەدا لە دیمەشق 25 بە 15 ئەنقەرە 19 بە 13 پلەی چکە پلەخانی گەرما لە دەوروبەری ئەنقەرە بارانبارین هەیە بۆ 19 پلەی سەدیە لە ئەوروپا بارانبارین بەرەو لاوازیە ڕوا لە سێشەمە ئەگەر هەیە کەش و ئاوها لە زۆربەی زۆری وڵاتانی دۆری ئەسکەندەنافی و ئەڵمانیا و فەرەنسا و بەریتانیا کەش و ئاوهەوا خۆش بێ بەڵام ئەمڕۆ کەمێک بارانبارینیان لەو ناوچانە داماوە لەگەڵ ئەوەشا پلەکانی گەرمایان بەرزە لە هەنێ وڵات تا 30 ڕۆژ تۆ لە ئیسپانیا 32 لە ئەڵمانیا 26 28 لە فەرەنسا لە باشوورەکەی 27 و 28 هەیە ستۆکۆڵمی پایتەخت 21 بە 12 بەرلین 18 بە 11 لەندەن 14 بە 10 لە پاریس 17 بە 9 ڤێننا بەرز 27 نزمترین 12 ئەسینا بەرز 29 نزمترین 20 پلەی سەدیە لە کەش و هەوا لە ناوچەکانی سەر کەناری دەریای سپی ناوەڕاست باشووری باکووری ئەفریقا پلەکانی گەرما لەم ناوچانەشدا لە چاو ڕۆژانی ڕابردوە جیاوازی هەیە بەڵام بارانبارینیان نییە جەزائر 22 بە 17 پلە تونس 24 بە 19 پلە قاهیرە 27 بە 22 پلە هەور و هەتاوە لە زۆربەی زۆریە لە ترابلس 26 بە 18 پلەی سەدیە ئەدیس ئەبابا 18 بە 12 پلەی سەدیە ڕۆژی کەش و ئاوهەوا لە ئەمریکای باکوور لەم ناوچانەدا 60 ڕهێڵە و هەورە تیشکی بارانبارینێکی زۆر هەیە بە هەمان شێوە بارانبارینێک لەم ناوچانە لە کەنەدا بە هەمان شێوە بە فرتبارین هەیە بەڵام لە مەکسیک بارانبارینەکە کەمترێکە لە فلۆریداش کەمترێکە لە ویلایەتەکانی تەکساس و کەنساس و مانە پلەکانی گەرما بەرزە لەم ناوچانەدا پلەکانی گەرما هەتا 42 تۆمارەکێکە زۆرە 42 بوون تۆرنتۆ 21 بە 18 پلە نیویۆرک 22 بە 18 پلە واشنگتۆن 21 بە 17 پلە لە مەکسیکۆ 19 بە 14 پلە و بارانبارینیشێ لەم ناوچانەدا پلەکانی گەرما لەسەر سنووری مەکسیک و ئەمریکا 40-41 تۆمار ئەکرێکە زۆرە بۆ ئەو ناوچانە ئێستا لەگەڵەوەشا بارانبارینیان هەیە لە ئەمریکای باشوور بە هەمان شێوە لە بەرازیل لە ئەم ناوچانەدا بارانبارینێکیان هەیە لە پیرۆ بارانبارین هەیە بەسێکی زۆر خۆش لە پیرۆ لە دوو پلەی سەدیەوە تایەت هێتا 26 پلە هەر پیرۆ خۆی بچووکیشە ئەمەلەیە کەچی لەم ناوچانەدا پلەکانی گەرما لە دووە لە باکوورەکەی تا 26 16 بە 10 کاراکاس 22 بە 18 پلە ساو پاولۆ 17 بە 14 پلە بوینس ئایرس لە ئەرجەنتین بارانبارینێکی زۆر هەیە 16 بە 11 پلەی سەدیە دێمە سەر ئوسترالیا لەم ناوچانەدا کەمێک بارانبارین هەیە پلەکانی گەرماش لەم ناوچانەدا لە چاو ڕۆژانی ڕابردوو کەمێک بەرز بۆ داروین 31 بە 18 پلە سیدنی 19 بە 10 پلەی سەدیە لە ئاسیا باران و 60 ڕهێڵە هەیە زۆریش بەڵام پلەکانی گەرما بەرزە لە هەندستان و پاکستان پلەکانی گەرما تا 46 ڕۆشتووە کەچی بارانیشە لەو شارە پەکینی پایتەختی چین بەرز 33 بە 24 بانکۆنگ 35 بە 26 زۆربەی زۆری هۆنگ کۆنگ و یابان و ئەوانەش بارانبارینێکی زۆریان هەیە هەتا دێمەوە خزمەتتان دوور بن لە ناخۆشی نزیک لە شادی و بەختەوەری بن